رای ئەوەی کە وەزارەتی سامانە سروشتەکان نزیکەی 19 بەنزینخانەی دانایەک تێیدا کە ئەو بەنزینەی 750 دیناری بۆ هەر لیترێک دابەش دەکرێت، بەڵام وەکو دەبینن سەرڕێیەکی 1000 زۆر لەبەردەم بەنزینخانەکان هەیە. ئێرە ئەو شەقامەیە بەرەو تووڕەق دەڕواتن. لەوێن دەرێ سەرڕە سوڕایتەوە گەیشتیتە نزیک شەقامی 100 مەتری. ئەگەر وێنەگرەکەم سەرنج بداتێ، ئەوە 100 مەتریە، دوای جادەی مووسڵەیە، یعنی بە تەواوەتی سەرەکە سوڕایتەوە. دیارە بەشی زۆری ئەوانەی کە لێرەنە ئەو شوفێری تەکسیانن کە ڕۆژانە کاسپی دەکەن. باندی نەبن، باشن؟ سایق تەکسی وەنیە؟ ئەرەوەلە سایق تەکسی نە. بەڵێ. چەند بە سەرەت گرتیە؟ بە خودای ئەم چارە کەڕام گوتێ بە سەرەکە زۆرە، حتا بەرە دەکەی لەوانێ دو سەعات پێ بچی. لە بۆ دەردەینی ڕۆژانە بۆن دەڕاوەست؟ بە قورعان گرانە بەنزینەکە، 750 ئەرەوەلە گرانە. نەفەر کمە و بەنزینەکە گرانە و دنیا گەرمە، لەبەر ڕۆژە ڕاوەستی خۆش نییە. ڕۆژانە چەند ڕادەوەستی لەوەی بەنزینت بەبەرکەویتن؟ یعنی بەلایانی کەم چەند ڕادەوەستی؟ وەڵا دو سەعات دەبێت ڕاوەستی. دو سەعات ئەرەوەلە دەبێت ڕاوەستی. دو سەعات ڕاوەستی بەس لەبەر ئەو ڕۆژە گەرمیشە کاکە. بەنزینەکە گرانە، بەنزینخانەکان کمن. بەنزین بەگشتی لە بەنزینخانەکان نۆرمال بە چەندە؟ 1100 چەندە؟ هەیە بە 1050، 1150. لە بۆ شوفێری تەکسی دەردەینیتن؟ ئەو لە دەرنایی بس دەردەینی نە ئەو لە دەرنایی دەست خۆش سەرچاو سلامەت دی خاڵۆ باشی؟ چاو ماندی نەبی؟ خوا قوتت دا بەو گەرمایی وەکو سایق تەکسیەک ڕۆژانەت بۆ دەردەینی تەنەها سەڕێی بگری و ڕاوەستی؟ بەخوای دو سەعات ڕادەوەستی، دو سەعات و نیو هەندێک ڕادەوەستی و وەرمان دەکەوی. بەڵێ. جلەکانی خۆت لە بەکردەوە بەو گەرمایی؟ بە قورئان سوتان لە گەرمان بۆ سبێنی. بەڵێ. وەچی دی ئەگەر سەڕێی نەگری بەنزین نرخی بە چەندە؟ ئەگەر نرخی نەگری بە 650 شەیە، بە 1100 شەیە. لە بۆ سایق تەکسی دەردەینیتن؟ ناخێ. ڕۆژانە چەندە سەڕێی ڕادەوەستی لۆی بتوانی چل لتر وەرگری؟ دو سەعات و نیوە تا سێ سەعاتی. هەموو ڕۆژی ڕادەوەستی؟ هەموو ڕۆژی ڕادەوەستی. بەو گەرمایی؟ بەو گەرمایی. خوا قوتت داتە. خۆش بیا. دەست مەکن کەسە چی تریش؟ دیارە ئەوە سەڕێی بەنزینە. ماندی نەبی کاکە باشی؟ چەندە لە سەڕێی بەنزین ڕاوەستای؟ بەڵێ؟ تازە هاتی. ڕۆژانە چەند پێویستە لەوەی بەنزین دەبەرکەوێ؟ چەندە ڕۆژە تووشی ئەو ئەزمەیە بووینە؟ یانی چەند دەبیتنەوە؟ دوو هەفتەیە. بەردەوام لە سەڕی ڕادەوەستی؟ دو سەعات و بیست دەقا، دو سەعات و نیو. خوا قوتت دادە. ساعت نۆ و نیوە ئێستا کە تازە هاتی سڕی ئەو بزانە تازە شێنم داتە ساعت پێچ. دەست خۆش بیتن؟ دەرێم دەمەوێ بڵێم دیارە ڕۆژانە بەشی زۆری ئەوانەی کە ئەوە ئێستا تازە سەڕەکە جوولە لەو سەڕانە ڕادەوەستن ئەو سایق شوفێری تەکسیانە نەکە بۆیان دەرناین، یعنی بەناچاری لێرە ڕادەوەستن. سەڕی بەنزینی 750 دیناری وەردەگرن. وێ ڕای ئەوەی کە چەند ڕۆژێکە وەزارەتی سامانە سروشتەکان هەنگاوی نایە بۆ ئەوەی نرخی بەنزین هەرزان بکاتن. دیارە بەڵام تا ئێستا وەکو پێویست نەتوانرای ئەو نرخە هەرزان بکرێت، لەگەڵ ئەوەی کە بۆ هەر لترێک نزیکەی ئەگەر بێ سەرە ڕابوەستی لە 1100 لە بۆ 1150 نۆرماڵە، سوپەرەکەی نزیکەی هەتا 1600 دەڕوات، محەسەنی هەتا 1400-1450 دەڕوات. یعنی بەگشتی ڕۆژانە خەڵکێکی زۆر دەبی لەو سەرانە ڕابوەستیتن بۆ ئەوەی بەنزینی بەرکەویتن. دەگەڕێین وڵاتە.